لە دوای گەشتنی بەشی یەکەمی سیستمی دژە ئاسمانی S-400ی رووسی بۆ تورکیا، بابەتی سزای ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ سەر تورکیا جارێکی تر لە میدیای ئەمریکا و جیاندا گەرم بووە. لەوبارەوە ئاژانسی بلۆمبێرگی ئەمریکی راپۆرتێکی بڵاو کردەوە و ئاماژەی بەو سزایانەداوە کە ئاگەری سەپاندنیان بەسەر ئەنکەرە داهەیە. بە پێی راپۆرتەکە، واشنگتۆن بەوە ناوەستێت کە تورکیا لە بەرنامەی بەرهەمهێنانی فۆکەی F-35 دەرکات، بەڵکو بۆی هەیە لە نێوان 12 جۆر سزادا سزای تر بەسەر تورکیادا بسەپێنێت. لەوانە قەدەغەکردنی گرێبەستی کڕین و فرۆشتنی خانوبەرە و دانانی لەمپەڕ لە بەردەم و بەرهێنان لە بەڵگەنامەی باداری ئەمریشی و ڕێگری لاگەشتنی کۆمپانیا تورکیەکان بە کەرتی دارایی ئەمریشی و بۆی هەیە ترامپ داوا بکات لە دامەزراوە دارایە نێودەوڵەتیەکانی وەکو سندوقی دراوی نێودەوڵەتی کە قرز نەدەنە دامەزراوە تورکیەکان و بە تەواویش گەماڕۆیان بخەنە سەر. هەروەها بۆی هەیە ڕێگری لە بانکە ئەمریکیەکان بکرێت لە پێدانی قرز بە کۆمپانیا و بانکە تورکیەکان کە نرخەکەی لە 10 ملیۆن دۆلار زیاتر ببێت. بلۆمبێرگ ئاماژە بەوە دەدات کە ئەگەری ئەوە هەیە زۆربەی ئەو کۆمپانیایانەی تورکیا کە لە بواری سەربازیدا کار دەکەن بکرێنە ئامانجی سزاکان، کاوە بەو مانایە دێت محاڵ دەبێت ئەو کۆمپانیایانە پێداویستی خۆیان لە پێکاتە ئەمریکیەکان بکڕن بۆ بەکارێنانی لە بەرهەمە ناوخۆیەکانی تورکیادا. بەڵام ئەو ئەنجومەنی ئاسایشی نەتەوەی ئەمریشیە بڕیار لەسەرەوە دەدات کە داخوا تورکیا بەکڕینی S-400 یاسای ئەمریکای شکاندووە یاخودنا بۆ ئەوەی سزاکان بسەپێنێت. ئەو کاتە وەزارەتی دارایی سزاکان دیاری دەکات و سەرۆکی ژواژۆیان لەسەر دەکات. ئاژانسەکە دەڵێت حکوومەتی تورکیا بە هیوایە پارێزراو بێت لەو سزایانە بەهۆی پەیوەندی نێوان ڕەجەب تەیب ئەردۆغان و دۆنالد ترەمپ کە لە لووتکەی ئۆساکای ژاپۆن لە دوانێکی لێکتێگەیشتنیان لەوبارەیەوە پێشکەش کرد. ترەمپ ڕایگەیاند کە ئەو لەسەر ئەردۆغان تێدەگات، چونکە وەکو هاوپەیمانێکی ئەمریکا داوای لە باراک ئۆباما کردووە بۆ کڕینی سیستەمی دژە ئاسمانی پاتریۆت، بەڵام ئەو ئامادە نەبووە پێی بفرۆشێت و بەناچاری ڕووی لە رووسیا کردووە و لەوێ ئەو سیستەمەی بۆ پاراستنی وڵاتەکەی کڕیوە. تەنانەت ئاماژەی بۆدا کە ئەو بڕیارە هەڵەیە کێشەی بۆ ئیدارەکەی ئەو دروست کردووە و دەبێت بە جۆرێک چارەسەری بۆ بدۆزێتەوە، کە ئەوە وەکو ئاماژەیەک بیندرا بۆ ئەوەی سزای تورکیا نەدات. چاودێران بڕوایان وایە لەم کاتەدا پێگەی تورکیا بۆ ویلایەتە یەکگرتووەکان زۆر گرنگە. دووەمین هێزی ناتۆیە و خاوەنی بنکەی ئینچەرلیکە. ئەو بنکەیە هەر لە جەنگی سەردەوە تا ئێستا بۆ ویلایەتە یەکگرتووەکان زۆر گرنگ و ستراتیژی بووە. لەم کاتەشدا کە یەکێک لە ئەڵقا گرنگ و جیۆسیاسیەکانی ناوچەکە بۆ گەماڕۆخستنە سەر ئێران تورکیایە، کە بکردەوەش لە کڕینی نەوت و گازی ئێران سزاکانی ئەمریکای جێبەجێ کرد، لە ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاست و بەتایبەتی لە قەیرانی سووریاشدا ئەمریکا بەبێت تورکیا ناتوانێت ئەژمونی خۆی بسەپێنێت. جگە لەوەش ترامپ وەکو سەرمایەدارێک دەڕوانێتە بابەتەکە، بۆیە لە ئۆساکا لەبارەی گرێبەستی بەرهەمهێنانی F-35 باوکاری تورکیا ئاماژەی بەوە کرد کە تورکیا سەرمایەی بۆ ئەوە خستۆتە کار و هەلیکاری بۆ ئەمریکیەکان ڕەخساندووە، بۆیە لەم کاتەدا گونجاو نیە وڵاتە بە زمانی سزا قسە لەگەڵ تورکیا بکات. ترامپ دەتوانێت سزای تورکیا نەدات، بەڵام یاساکانی ئەمریکا لەو بارەوە ڕوونن بەتایبەتی کاتی هاوپەیمانێک چەکی ڕووسی بکرێت، بۆی هەیە ئەنجومەنی پیران دژایەتی سەرۆک بکات و بڕیاری سزادانی تورکیا بدات و بڕیارەکەی سەرۆک ڕەت بکاتەوە. لەبارەی ئەوەی ئایا لیرەی تورکی چەندە کاریگەری لەسەر دەبێت، جولیان ڕیمری شرۆڤەکار لە بانکی ئینڤستاگ لە لەندەن ڕایگەیاند بە گەشتنی سیستەمی S-400 نرخی لیرەی تورکیا دابەزی، چونکە ئەمووان بڕوایان وایە ناتوانن خۆیان لە سزاکانی ئەمریکا لا بدەن. بەڵام پرسیارەکە ئەوەیە داخوا و سزایانە تا چ سنوورێکە و چ کاتێکیش دەسەپێنرێن، دوای ئەوە کاریگەریان لەسەر ئابووری تورکیا دەردەکەوێت.